خۆشەویستان سڵاوتان لێبێت من گەیلان حاجی لەگەڵتانم لە چەناڵەکەی یوتیوبم ئەمڕۆکە لەگەڵ برای خۆشەویستم یونس محەممەد هەمومان دەیناسین وابزانم پێویست ناکا زیاتر قسەی لەسەری بکەم کێیە و چی کردووە تا ئێستاکە و لە کوێ کار دەکاتن کا یونس وەکو فۆتۆگرافەرێکی ڕۆژنامەوانی پێم خۆش بوو ئەم جارە باس لە ئەو پێویستیانە بکاتن کە لە کاتی وێنەگرتندا لەگەڵ خۆی بەکاری دێنێتن بۆ ئەوەی ئەوانەی بیدایینە لەسەر باڵێن سەرای کاری فۆتۆگرافینە یاخود لە سەرای کاری فۆتۆی ڕۆژنامەوانینە بزانن ئەو چی بەکاردێنێت و کاتێک دەردەچێت چۆن خۆی دەپارێزی لە کەلوپەلی زیادە و و چی پێویستە بە بەردەوامی لەگەڵ خۆی دەیباتە دەرێ و بە بەردەوامی لەگەڵیتی. کاک یونس سڵاوت لێبێ. زۆر بەخێر بێ کاک ئێلان گەورەت کردم هیوادارم ئەم بابەتێک کە پێکەوە باسی لێ دەکەین بۆ بینەرانی چەناڵەکەت خۆش بێت و سوود لێ وەربگرن منیش لە زۆر سپاس. خزمەت دامە. حەز دەکەم ئێستا کە زیاتر خۆت کۆنتڕۆڵی ڤیدیۆکە بکەی و ئیدی ئەوەی لاتە پێمانی نیشان بدەی و بینەران بیبینن. پێش هەموو شتێکە من تەبعەن وەکو پێ وەکو کەلوپەلی پێویست هەموو شتانێک کە پێویستمە بۆ ئیشەکەی خۆم هەمە بەڵام کامە لەمانە لەگەڵ خۆم دەبەم بۆ شوێن دەگەڕێتەوە سەرەوەی کە ئۆکەی ئەمن بۆ کوێ دەڕۆم ئەم شوێنەی کە بۆی دەڕۆم قەرارە لەوێ چ جۆرە پرۆژەیەک یا چ جۆرە وێنەیەک لەوێ ئیش بکەم ئەم وێنەیە پێویستی بە چ جۆرە بڵێن کەرەستەیەک هەیە چەند لەوێ دەمێنمەوانێ ئەم شوێنە ئایا مەسەن قەرارە لەوێ ڕۆژێک دوو ڕۆژ بمێنمەوە یا دەڕۆم مەسەلەن دوو سێ سەعات وێنەکەم دەگرم دێمەوانێ واتە ئەمن لەو شتانەی کە هەمە بە پێی پڕۆژەکان پێش ڕۆشتن کەرەستەکانی پێویستی خۆم جیا دەکەم و هەڵدەگرم و دەیانبەم بەڵام لەگەڵ ئەمەشدا بە شێوەیەکی گشتی ئەمن هەموو کاتێک کامیرە جانتایەکم پێیە کە لەناو ئەو جانتایە یانی تەنانەت ئەگەر بڕۆم بۆ شوێنێک کە دوو سەعاتیشی لێ بم ئەو شتانەی تیایە بەڵام کاتێک کە دەڕۆم دەزانم قەرارە بڕۆم مەسەڵەن هەفتەیەک یا دوو هەفتە بمێنمەوانێ تەبعەن ئەو کاتە ئامادەکاری باشتر دەکەم و ئەو شتانەی کە زیاتر پێویستمە لەگەڵ خۆم دەیبەم. نازانم یەکە یەکە پیشانی بدەم. ئەمە ئەو جانتایمە کە لەگەڵ خۆم بۆ هەموو شوێنێک دەیبەم یعنی زیاتر لە دەتوانم بڵێم چوار پێنج ساڵە هەموو کاتێ لەگەڵم بووە بە حوکمێک سەیارەم پێیە یعنی ترسی ئەوەم نییە کە ئۆکەی ئەمە قورسە یا ئەوەیە جاران پێش ئەمە ئەمەش بابەتێکی گرنگ بوو کە چەند لەگەڵ خۆم ببەم ئەم شتانە دەمێ بە سیارەی خۆم بڕۆم یا بە تاکسی بڕۆم ئەمانە کاری تێکردم ینی لەسەر بڕیارەکەم بەڵام ئێستا بە حکومێک بە سیارەی خۆم دەڕۆم هەموو کاتێم جانتایان پێ وەم جانتایان کەم و زیا ئەمن تەبعەن ئەمە تاکە شتێکە کە هەموو کاتێ بەکاری دێنم بۆدیەکم هەیە ئەمان 5Dە و لەنزێکی 35 میلیمەتری هەردووکیان کانۆنن تاوان فەرقی نییە تۆ چیت هەبێت کانۆنت هەبێت یا نیکۆنت هەبێت یا هەر ئەوەیەکی تر بەڵام من بەپێی تەجروبە و بەپێی ئەو چەند ساڵەی کە ئیشم کردووە بۆدیەکی full frame هەموو کاتێ پێویست بووە هەموو کاتێ پێمە و لەنزێکی 35یش ئەمە بۆ یعنی ئەمە ئەم دوانە تا دەتوانم بڵێم خۆشەویستترین شتەکانی منن کە بۆ کاتێ دەڕۆم بۆ ئیشکردنێک لەگەڵ من واتە لەنزێکی 35 و بۆدیەکی full frame و مەسەڵەن بۆ نمونە کە دەڕۆم وێنە دەگرم تا هەر ئەمەم لە دەستەوە هەر ئەمە لەگەڵ خۆم دەبەم بەڵام زۆر جار هەبوو مەسەڵەن چوومە دەبینی شوێنەکە بە هەر هۆکارێک تۆز و خۆڵە بارانە یا ئەسڵەن بۆدیەکە لە ناکاو ئیشی نەکردووە هەموو کاتە بۆدیەکی ترم وەکو احتیات لەگەڵ خۆم هەیە کە گەر بزانم بە هەر هۆکارێک ئەمە خەلەلێکی تێکەوت پڕۆژەکەم دوا ناکەوێ واتە هەموو هەموو کاتێ من بۆدیەکی ترم هەیە ئەم بۆدیەشم دیسان full frame ە هەر وەکو ئەوە 5Dە ئەم هەم معنای ئەوە نییە کە من هەر هەموو کاتێ هەردووکیان بەکاربێنم نە. ئەمە ئەم body یەی دووەم body یەکە کە سوتفە ئەگەر body یەکەمم ئیش نەکات یا پێویستی بە پێویستم ئیشی نەکرد خەلەلێکی تێکەوت دەتوانم زوو body دووەم کە هەمە بەکاری بێنم و سوودی لێ وەربگرم. okay ئەگەر body یەکەم کێشەی هەبوو واتە من body یەکی ترم هەیە، بەڵام ئەگەر سوتفە لێنزەکەم لە کار کەوت تەعان بەپێی پڕۆژەکە بڕیار دەدەم، بەڵام ئەمن ئەگەر هاتوو لێنزەکەی من خەلەلێکی تێکەوت یا ئیشی نەکرد یا چزانیم مەسەن پێویستم بە لێنزێکی تر بێ، ئەمن هەموو کاتێ ئەمەم لەگەڵ خۆمە. لێنزێکی زۆر لەلای من زۆر خۆشەویستە، زۆرشم پێ باشە، لێنزێکی 24 هەفتان پێیە کە ئەمە وەکو بڵێم backup ی منە، یعنی ئەگەر بێت و 35ەکەم ئیش نەکات دێمە سەرم 24 هەفتایە، لەسەرم 24 هەفتایە تەعوان دیسانەوە هەر بە 35 ئیش دەکەم، یعنی ئەمە لە حالەتێکدا کە 35ەکەم خەلەلی تێ بکەوێ 24 هەفتایەکە بەکاردێنم. ئەم دەتوانم بڵێم زۆربەی ئیشەکان من بەمە دەیکەم و ئەم دوانە backup ی منن بۆ ئیشەکانم. بەڵام جار وایە دەڕۆم بۆ نمونە پرۆژەیەکم، پرۆژەیەکی پۆرترێتم، خەریکی پرۆژەیەکی پۆرترێتم یا پێویستم بە پۆرترێتێکی باش هەیە، لێنزێکی تایبەتی prime م هەیە کە لێنزێکی یەکێکە لە لێنزە باشەکانی کەنۆن، 50 میلیمەتریە. ئەمە گەر مەسەن پێویستم بە پۆرترەیەک بێت یا ئیش لەسەر پرۆژەیەک بکەم کە پۆرترێت بێت ئەمیان بەکاردێنم. بەڵام ڕاستەکەی ئەوەیە بەکارهێنانەکەی ئەوەندە نییە، نازانم لەوانەیە مەسەن بۆ هەر پرۆژەیەک جارێک مەسەلەن بەکاری بێنم. واتە ئەمانە کەرەستەی سەرەکی منن. جار وایە من assignment ێک وەردەگرم کە ئەم assignment ە دەزانم بۆ نمونە مەسەلەن دەڵێن لێرە چالاکیەک هەیە، تۆ وەرە ئەم چالاکیەکە ئەم چالاکیەمان بۆ ڕووماڵ بکە. لەم جۆرە حاڵەتانە دەزانم احتمالی هەیە ئەم لێنزانە نەتوانێت ئەو پێداویستیە کە دەمبێت، یعنی ناتوانێت یارمەتی دەرم بێ، بۆیە من لێنزی 7200م پێیە. لێنزی 7200 وەکو عەرزم کردن ئەو کاتێک کە من پێویستم بە یعنی assignment ێکم هەیە کە پێویستە بە هەر شێوەیەک بێ ڕووماڵی بکەم، ئەم لێنزەش لەگەڵ خۆم دەبەم کە طبعا وەکو خۆشتان دەزانن 7200 کانۆن ئەویش یەکێکە لە لێنزە باشەکان، بەڵام چەند سوودی لێ وەردەگرم ئەوە دەگەڕێتەوە سەر assignment ەکان. یعنی مەسەلەن ئەگەر ئیش لەسەر پرۆژەکانی خۆم بکەم وەکو عەرزم کردن بەس بە 35ەکەم ئیش دەکەم، بەڵام ئەگەر assignment ێکم هەبێت یعنی ئەوها پێم باشترە 24 هەفتا و 7200 ئەم دوانە زۆر باشن بۆیە کە بتوانم ڕووماڵی ئەو assignment انە بکەم کە لێم داوا دەکرێت. ئەوە وەکو لێنزوانە، واتە من محاولەم کردووە دوو جۆرە لێنزم هەبێت، یەک مەسەلەن 24 هەفتا و دوای 7200، ئەوان هەردووکیان لێنزی باشن، quality یان باشە و لە لێنزە باشەکانی کەنۆنن. بەم دوانە من دەتوانم بڕۆم و ئیش لەسەر assignment ەکانم بکەم. جگە لەمە تاوان هەموو کاتێ assignment نییە، جاروای تۆ پرۆژەی شخصی خۆت دەکەی. بۆ پرۆژەکانی شخصی خۆمم بەس ئیش بە 35 دەکەم، وەکو گوتم لەو حالەتانە 24 هەفتە دیسان دەتوانێت backup ی ئیشەکانم بێ. و لە کاتی کە بڵێن پێویستم بە پۆرترەیەکی بە تایبەت close دەبێت، 50 لێنزێکی زۆر ئیدئالە بۆ من کە سوودی لێ وەربگرم. ئەمانە وەکو کەرەستە هەموو کاتێ لەگەڵ من، بەڵام ڕاستەکەی ئەوەیە ئەوەی کە زۆر بەکاردێت لە لای من بەس لێنزی 35 و یەکێک لەو body یانە. okay کە تاوان مەسا من لێنزێکی ئەوەشم هەیە، لێنزێکی macro شم هەیە، macro یەکی سەدم هەیە. ئەم ماکرۆ سەدە جار وایە من پێویستم بە detail ی detail ێکی زۆر کچکەیە. بۆ نمونە مەسەن چوومەتە لای پێشمەرگەیەک بریندار بووە، ساچمەی بەرکەوتووە، ساچمەکانی هەیە، ئەمن دەمەوێ وێنەیەکی detail م هەبێت یا وردەکاریم هەبێ. بەم ماکرۆیە کە هەمە سەدێکی ماکرۆ، تاوان لەنزێکی باشە، بەڵام لەبەر کە زۆر بەکار نایەنم قەناعەتم هەیە بەمە، بەڵام ئەگەر ینی ئەوەندە پێویستم پێ با لەوانەیە چوبام لەنزێکی بە quality ێکی باشترم کردبا، بەڵام لەوانەیە مەسەن ئەمانە من ساڵی جارێک بەکاری بێنم. ئەم لەنزی ماکرۆی بەکاردێنم بۆی کە ئەو detail انەی کە یا مەسەن دەڕۆیتە لای پێشمەرگەیەک دەبینی یا هەر کەسێکی تر، مەسەن دەبینی کەسێک سوتاوە، دەتەوێت بەس detail ی شوێنی برینەکەی پیشان دەی، ئەوانە ئەم لەنزە زۆر یارمەتی دەرە بۆ من لەو حالەتانە. تەمان چەند لەنزەکان و چەند کامیرا و لەنز بەلای من گرنگە، دوو ئەوەندە memory و باتریەکان بەلا گرنگن. ئەسا من هەموو کاتێ محاولاکەم کە تەمانێک وەکو دەبینیە من کامیراکانم هیچ کامیان ئەم belt یان پێوە نییە، یعنی هیچ کاتێک حاضر نییە. ئەو معنای ئەوەیە کە من هەموو کاتێک کامیرام لە دەستەوە هەموو کاتێک ئامادەمە بۆ وێنەگرتن، یعنی قەت بەس بۆ ئەوەی کە وێنە بگرم یا بەس بۆ ئەوەی کە یعنی بە خۆمی هەڵناواسم، هەموو کاتێک لە دەستمە و دەزانم لێرە بۆ ئیشێکم بۆ وێنەگرتن. بەڵام ئەو معنایەوە نییە کە بەکار نایەنم، نا من strip ەکانی خۆم هەیە و ئامادەیە. هەر کاتێ مەسەڵەن جار وایە دەڕۆمە شوێنێک کە پێویستم بە هەردوو کامیرا دەبێت، یا مەسەن دەڕۆمە ناو پێشمەرگە لە شاخ، لەوانەیە مەسەن ئەو کاتە نەتوانم بەم ڕاحەتیە کامیرام بەدەستەوە بێت، بۆیە ئەو کاتە من strip ەکان بەکاردێنم یا belt ەکان بەکاردێنم هەردووکیان. وەکو عەرزم کردن ئەو شتێک کە بەڵام گرنگە ئەمەش strip ی body ەکەی دووەم ئەکە ئەگەر پێویست بێت سوودی لێ وەردەگرم. strap ەکان لە Peak Design دەچن ئەگەر غەڵەت نەبووم، شتێکی زۆر professional دیارە کاک یونس. وەڵای کاک گێلان ئەمن محاولەم کردووە هەموو کاتێ ئەو کەرەستانەی کە بەکاری دێنم جۆرە باشەکان بێت بۆ ئەوەی کە کەمتر تووشی مەشاکیل ببم. مەسەلا من خۆم یا شێوازی فیزیکی جەستەی من جۆرێکە کە ئەگەر بڵێن ئەو قایشانەی خۆیان بەکاربێنم هەموو کاتێ سەرشانم عەزیەت دەبێت. ئەمانە زۆر professional و تایبەتن و زۆر ئاسان جیا دەبێتەوانێ، زۆر ئاسان دەتوانانی دیسانەوە ئامادەی بکەی. جێی سیقەیە پچڕانی مەسەڵەن ئەم قایشەی کە هەیە خۆی دووسێ لایەی لەسەرە، یعنی ئێستا ڕەشە، ئەگەر زۆر ئیشی پێ بکەیت تازە دەبێتە زەرد، یعنی لەوان دووسێ ساڵ ئیشی بکەیت دوای دەگاتە حەدی سوورەکەی. ئەو کاتە مەسەن تازە گەر واشی لێ هات دوای بەس تۆ دەتوانی ئەم پارچەیە بگۆڕی کە وەختی ئەم belt ە دەکڕی ئەمە یەک دوو دانە زیاترشی هەیە کە واتە دەتوانم سیقەی پێ بکەم، شتێکی جوانە، شتێکی باشە و هیچ عەزیەتم ناکات و زۆر بە ئاسانی دەتوانم تەحەکومی بەسەردا بکەم. بەڵام ئەوانەی خۆی کردنەوە و داخستنی ئەوانە زۆر ئەزعاجە، زۆر کات دەبات و بە حکمێکە براندیشی لەسەر ئەم زۆرم حەز لێ نییە. مەسەڵەن okay من نیکۆنم پێ یا نازانم کانۆنم پێ نامێ بۆ وازحیە مەسەڵەن چاوی ئەو کەسانی کە وێنەیان لێ دەگرم مەشغول بێ بەم شتانە. ینی مەسەن کە ئەمن وێنە دەگرم کابرا بەس من دەبینێت و کامیرایەک، بەڵام کە قایشەکەم لەسەر شانە کانۆن کابرا جۆرێک مێشک و چاوی خەریکی خوێندنەوەی ئەم شتانە دەبێت و ئەمە کات واتە سادەیی ئەمە و باشیەکەی quality و جۆری تەحەکمکردنەکەی بۆتە هۆکاریەوەی کە ئەم نوعەم پێ باش بێت. باوا دابنێن ئێستا من دەمێ بڕۆمە پرۆژەیەکم هەیە بۆ نمونە لە شاخ، دەمێ بڕۆمە لای کولبەرەکان، ئەوانم هەموو پێیە. تەبعەن ئێستا هەر کام لەوانە باتریەکی لەسەرە و دوو باتری لێرە دوو سێ چوار باتری تریشم لەگەڵە یعنی پێیە ئامادە تەبعەن ئەمە کە لە ناو جانتایە ئەمە معنای ئەوەیە کە ئەمن بۆ سەفەرێکی یەک دوو ڕۆژە دەڕۆم بەڵام ئەگەر بزانم هەفتەیەک ئەوها دەمێنم مەجموعەیەک باتری ترم هەیە لەم مەجموعەیە زیاد دەبێت یعنی بەلانی کەم چوار پێنج تر زیاد زیاد دەبێت خۆت دەزانی کە تۆ دەڕۆیتە شوێنێک مەسەن بۆ نمونە بۆ شاخ یا بۆ ناو پێشمەرگە یعنی شوێنێک کە دوورە لە شار احتمالەیە کە کارەبا نەبێت زۆرە بۆیە من باترێکی زیاتر لەگەڵ خۆم دەبم مەسەن ئێستا ئەوە دوو لەوێیە هەموو کاتێ ئەمانە شارژ دەکرێن هەموو کاتێ ئاگام لێیە کە چەند شارژ کراوە ئەو کاتانەی کە دەزانم ئیشی پێ ناکەم باتریەکان دەردێنم ئێستا گەر باتری لەسەرە بۆ لەبەر کە دوێنێ من لەسەر لەسەر پرۆژەیەک گەڕاومەتەوانێ ئەو باتریانم هەیە جگە لەمەش مەجموعەیەکی ترم هەیە کە ئەگەر بزانم دەڕۆم دەمێنم ئەوانیش لەگەڵ خۆم دەبەم لەگەڵ ئەوەشدا شارژەرێکم هەیە لەگەڵ خۆم کە وەکو دەبینن دوو باتری لە یەک کاتدا دەتوانین شەحنی بکەین ئەم شارژەرە بە حکومەوە کە دوو دانە دەتوانێت ئەوە بکەی زۆر کار ئاسانیە مەسەڵەن نازانم حتمما ئێوەش بۆتان بەدڵنیایی بە تایبەت وەخت ئەو کاتێک کە دەڕۆیتە شوێنان مەسەن دەڕۆیتە شوێنێک دەبینی دوو سێ نەفەری تر لە لەو شوێنە نە مەسەن تۆ دەڕۆیتە ناو پێشمەرگە دەبینی ئەوانیش هەموو خەریکن مۆبایلەکانیان شەحن دەکەیوانە واتە یەک ئەوەندە کارەبات دەست ناکەوێت دوو ئەوەندە دەرفەتت نابێ بۆیە ئەوها شارژەرێکی دوانە زۆر یارمەتی دەرە کە من سوودی لێ وەردەگرم وایرێکی کچکەی لەگەلە تاوان وایری درێژیشی هەیە بەڵام ئەمەم پێ باشترە لەبەرکە کەمتر جێ دەگرێ بە نسبەت باتری ئەمانە memory تاوان وەکو دەبینن ئەو holder ە لێرە نزیکەی 11 memory لەسرە دوو memory ش لەوێ 13 memory ئامادە ئێستا لەبەر دەستە ئەمانە memory ێکێکە لەو شتانێک کە بەلای من زۆر زۆر گرنگە واتە یەک سرعەتی memory ەکانم زۆر بەلا گرنگە یانی هەم reading ەکەی هەم writing ی بۆیە هەموو کاتێ محاولەم کردووە memory باشم هەبێت کە لە کاتی وێنەگرتن تۆ دەزانی مەسن تۆ کامیراکت هەیە بۆ نمونە پێتیان وتووە ئەم کامیرای دەتوانێت 11 وێنە لە چرکەیەکدا بگرێت ئەمە لە کاتێک ئەمە ڕوو دەدات کە تۆ memory ەکی باشت هەبێ، ئەگەر memory ەکی زەعیفی لەسەر دانێ ناتوانێ 11 وێنەیە بگرێ یانی ئەو پەڕی با بتوانێ مەسەن چوار پێنج وێنە بگرێ بۆیە memory م بەلا گرنگە ئێستا من memory ەکانم ئەوەی کە هەمە سرعەتەکەی 300 مگابایتە و ئەمن مەسەن ئەمەیان 128 گێگابایت زاکرەی memory ەکەیە واتە من دڵنیام کە دەڕۆمە شوێنێک بۆ وێنەگرتن ئەمە بەلایەنی کەم ڕۆژێک دوو ڕۆژ پڕ نابێ یعنی ئەوە چەند وێنە بگرم یەک دوو ڕۆژم بەش دەکات ئەوەی تریش هەر 128 دوایە ئەمانە هەمویان 64ن دوو دانە 32 یشم تێ هەیە یعنی ئەگەر حساب بکەم یعنی لەوانەیە مەسەڵەن نزیکەی نازانم هەزار گیگابایت ئەوەندە memory م هەیە یعنی کە بڕۆمە شوێنێک کەم پێش هاتووە یعنی کەم پێش هاتووە کە بڕۆمە شوێنێک و هەموو ئەمانە پڕ ببێت یعنی دڵنیام بای ئەوەندە memory م هەیە و هەموو ئەمانە ئەم memory انە سرعەتیان زۆر باشە هەم reading و هەم writing یان بۆیە من ئەمنش وەکو بڵێن تەوسیە دەکەم ئەگەر یعنی چەند اهتمام دەدەنە کامیرا و لەنزەکانتان ئەوەندە اهتمام بدەنە memory memory ەکە کاتتان بۆ دەگەڕێنتەوانێ لە کاتی وێنەگرتنیش مەسەن جار وایە تۆ وێنە دەگری دەبینی بۆش لێ دەدا وێنە ناگرێ ئەمە بۆ بۆ وا دەکات لەبەرکە memory ەکەت زەعیف بووە و نەیتوانیوە هێشتا ئەو وێنانەی گرتوتە خزنی بکات بۆیە بەڵام کە memory ەکان باش بێ ئەم کێشانەت بۆ ڕوونادا لە جێ ئەوها هەموو کاتێ تەبعەن من لاپتاپ لەگەڵ خۆم دەبەم. محاولاکەم ڕۆژانە وێنانەی کە دەگرم download ی بکەم لە ناو hard ێک دایدەنێم، واتە هەموو کاتێ hard ێکم لەبەر دەستە، ئەمە hard ێکە بەس یعنی مواقەتە، ئەم بەس بۆیە کە مەسەن لەو شوێنێک کە هەم کە مەجالم هەبێ وێنەکان نەهێنمەوە لەسەر memory بێتە ناو ئەم hard ە و دەرفەتم بدا کە memory ەکەم لەبەردەست بێ. واتە هەموو کاتێ لاپتاپم پێیە، hard ێکی مواقەتم لەگەڵە و card reader ێکیشم پێیە کە تاوان card reader ش تۆ دەزانی memory ەکی باشت هەبێ دیسان card reader ەکەت باش نەبێت دیسان ئەو کێشەت پێ یعنی هەبووە مەسەن برادەرم دیتووە خەریکن memory ەک بەتاڵ دەکەن دەبینی نیو سەعاتیان پێچێت تا ئەوە بۆ لەبەرکە card reader ەکەیان باش نەبووە یا memory ەکەیان زعیف بووە. واتە ئەم سێ چوار کەرەستەیە مەسەڵەن لاپتاپ و hard ێکی موقت لەگەڵ card reader ئەمانە زۆر یارمەتی دەرن لە کاتیەوە. لەگەڵ ئەمەشدا ئەمن شتێکی زۆر سادەم پێیە کە ئەمە جۆکەرێکە بە لە ڕاستی بۆ من لە شەحنکردنی مۆبایل و multi adapter ێتە زۆر زۆر یارمەتی دەری منە بچمە هەر شوێنێک چ لە ناوخۆ چ لە دەرەوە. مەسەن تۆ ئێستا لە ئێمە لە کوردستان کارەباکانمان هەمووی بڵێن سێ سەرەیە، بەڵام مەسەن کە بەڵێ کە دەڕۆیتە مەسەن سووریا دەبینی لەوێ شێوازەکەی فەرقە، جیاوازە. شتێکی ئەوها لەگەڵەوە کە سادەیە زۆر زۆر سوودی هەیە، بە تایبەت مەسەن ئەمە خۆی USB وانەش دەخوات، هەموو کاتێ هەموو پێمە. ئەمانە بە شێوەیەکی گشتی ئەو کەرەستانن کە بۆ وێنەگرتن لەگەڵ خۆم دەیبم، بەڵام چەند ئەمانە گرنگن. مەسەنە من ئەوەندە احتمام دەدەم ئەو جلوبەرگەی کە لەبەرمە و هەندێک کەرەستەی تر کە وەکو لە سەرەتاش باسم کرد، ئەو کاتێک کە دەڕۆم بۆ پرۆژەکان بڕیار دەدەم کە چیم پێویستە چیم پێویست نییە. بەڵام جلوبەرگ زۆر بەلام گرنگە. جلوبەرگێک مەسەن تۆ لە زستان دەڕۆیتە دەرێ ئەو جلوبەرگە ئەوەندە گەرم ڕاتگرێت کە تۆ بتوانی بە ئاسانی ئیشی خۆت بکەی، نا ئەوەی کە خەریکی خۆت بیت و ئای سەرمامەوە فلانمە. تاوان جلوبەرگم نەهێناوە پێتان پیشان بدەم، بەڵام مەسەن پانتۆڵی باش یا کراسی باش یا چاکێتی باش کە هەم ئاسان تۆ دەستت توانە حرەکە بکات ئەزیەت نەبی، یا پێڵاوی باش، ئەمانە هەمووی گرنگن و من احتمام داوەتێ و بەدڵنیایی. تاوان وەکو عەرزم کردی ئەمن مەسەن ئێستا ئەمەم لەبەر دەستە، ئەمە زۆر ئاسانی تۆ دەتوانی لە تەنیشتی خۆت هەڵیواسی، ینی بە قایشەکەت هەڵواسی ئەو شتانە کە پێویستە باتری و memory وانە بیکەیتە ناویە بزەبت. تاوانەوە دوو سێ دانەیە، یعنی بە پێ پێویست ئەگەر بکات لێ زیادەکەم. قایشی تایبەتم هەیە کە ئەگەر نەمەوێت ئەم belt انە بەکاربێنم دەتوانم کامیراکانم لە قایشەکان هەڵواسم، زۆر کەم بەکاری دێنم ڕاستی، بەڵام هەمە. واتە وەکو وتم بە پێی کات بڕیاری لەسەر دەدەم. ئەمن نازانم هەندە شت مەسەن ئەم شتێکم هەیە پێ دەڵێن کوێکچیل، وەسە بە تایبەت لە کاتی زۆر گەرمە، مەسەلەن هاوینان کە ئێمە لێرە گەرما ئێرە زۆر ئەزعاجمان دەکا. ئەمە جۆرێکە لە کلینکس کە ئەو کاتانی کە زۆر گەرمە ئارەقەت کردووە لە دەموچاوتی دەدەی فێنکت دەکاتەوانێ. ئەمانە بەکا ئەمانەم هەموو کاتێ هەیە. یا مەسەڵەن ئەمن شتێکە زۆر بەلام گرنگە و هەموو کاتێ هەمە جۆرێک لە خاولیە کە ئەمانە خاولی تایبەتی سەرتاشخانەکانن کە دەڕۆمە شوێنێک ئینجا سارد بێت یا گەرم بێ ئەمە چەندەها سوود لێ وەردەگرم. ئارەقەم کردبێ یا نازانم هەتاو لێم بدا دەتوانم بەس بفڕێدەمە سەر ملم یا دەموچاومی پێ وشکەم، یا مەسەڵەن چزانم ئەگەر ئیسفادەی زۆری هەیە بۆ من. ئەمن قەت لە ماڵێ یانی قەت ناچمە دەرێ کە ئەگەر یەکی یا دوانێک لەو خاولیانەم پێ نەبێت. مەسەن ئێستاش کە دەبینن ئەمن لە ناو جانتام دوو دانەم هەیە. هەموو کاتی دەفتەرم پێیە بۆیە کە کاپشنەکان بنووسمەوانێ. مەسەن ئەم پێشەوەی کە لەگەڵ نەفەرەکە کە دەمەوێت وێنەی بگرم، پێشەوەی وێنەکەی بگرم قسەی لەگەڵەکەم، باس ئەوە دەکەم، ئەو زانیاریانەم کە پێویستە دەینووسمەوانێ، لە هەمان کات کە دەینووسمەوانێ تەسجیلیشی دەکەم من. یعنی مەسەن ئێستا من ڕێکۆردی مۆبایلەکەم وەکو ملاحەزە دەکەن ئەوانە هەموو ئەو دیمانانە کە لەگەڵ خەڵک کردوومە هەمووی ئەو یعنی یەک دانە دەنگی زیادەی تیا نییە هەمووی، بەڵام بە حوکمەوە کە دیجیتالە احتمالی هەیە مەسەڵەن بۆ نمونە ڕەش بێتوانێ. ئەمن هەموو کاتت دەفتەر و نازانم مەسەڵەن قەڵەم وەکو پێویست لەگەڵمە، هەموو کاتی پێم وایە دوو سێ قەڵەمیش لەگەڵ خۆم دەبم. زۆر سەیرە لەگەڵ ئەوەشدا هەندە جار هەیە دەبینی یەکێک لەوانە لەبەردەست نییە، ئەو سوتفە مەسەن دەڕۆیتە ئەوێ دەبینی قەڵەمەکە نەماوە یان لە ناو سەیارە کەوتووە، بەڵام هەموو کاتێ ئەوها دوو سێ قەڵەم دەبەم بۆی کە ئەمانە نەبن نەکێشە مێشکم بە خۆی مەشغوڵ نەکات، تەرکیزم لەسەر شتە سەرەکیەکان بێ. زۆرم پێ خۆش بووە کە هەموو کاتێ ئەوەیەکم هەبێت، یعنی ڕووناکیەکی یارمەتیدەرم هەبێ لە شوێنەکان. ئەوەی ڕاستی بێت چەند بەکاری دێنم بابەتێکی ترە، بەڵام ئەمەی کە هەمە جۆرێک دڵنیایم دەداتێ ئەگەر چوومە شوێنێک کە پێویستم بە ڕووناکیەکی یارمەتی دەربێت ئەمەم پێیە کە باوەڕ ناکەم ئەوەندە گرانیش بێت و ئەوەندە جێژ ناگرێ، ئەوەندە قورس نییە، واتە بەڵام زۆر یارمەتی دەدا. ئەمەم هەیە. شتێکی تر هەر لەم مەجالە مەسەڵەن ئەوەم هەیە. ئەمەش جۆرێکە لە کە ئەوها عەلەساس دەخێتە سەر سەری خۆتوانە. ئەمە زۆر بە تایبەت ئەو کاتێک کە کاتی شەڕی داعش، تەوان ئەوە دەمێک کار تەمەشاشم نەکردو باتریەکانی تەقیون. کاتی شەڕی داعش ئەمە زۆر یارمەتی منی دا، مەسەن کە دەچوونە ناو تۆنێلێک شتێک ئەوە تاریک بوو ئەم ڕوونا، ئەمە زۆر یارمەتی دەربوو. ئێستا باش بوو بە ئەوەی ئێوە دەمێک بوو چاوم لێ نەکردبوو. خاوێنکردنەوەکەیت کردە سەر. بەڵام ئەمەم هەیە و ئەمە زۆر یعنی واتە سوتفە مەسەن دەڕۆیتە شوێنێک باتریت ئەمە ئیش ناکات، ئەمە شت هەر هەیە و ئەم دوانە ئەو کەرەستانەن کە لەگەڵەوەی کە زۆر قورس نییە جێت لێ ناگرێ، بەڵام زۆر سوودیان هەیە. ئەمن لەبەر کە بەسەرم هاتووە مەسەڵەن وەک دەبینن ئەمن کارتریدەرێکی تری احتیاطم هەموو کاتێ پێیە. ئەگەر کارتریدەرەکەم بە هەر هۆکارێک باش ئیش نەکات، هەموو کاتێ کارتریدەرێکی ترم پێیە کە سوودی لێ وەردەگرم. شتێکە ئەمن جۆرێک لە بڵێن کلینێکسم هەیە یا مەسەڵەن کە نازانم بزەبت ئەوانە جۆرێک کلینەرن، یعنی کە بتەوێت مەسەڵەن عەدەسەکانت خاوێنکەی هیچ جێ ناگرێ، وەکو دەفتەرێکە کۆمەڵێکی تایە. بە تایبەت من کە عینەکشم هەیە ئەمانە زۆر سەریع دەتوانن یارمەتی دەرت بن، ینی وەکو کاغەزێک لێی دەکەیتوانێ بۆ نمونە لێنزەکەت خاوێن دەکەی. ئەمە شتێکە تازە زیام کردووە لە کەرەستەکانم لەگەڵ خۆم، جۆرێک چەترێکی کچکەیە کە بە تایبەت پێم وایە لە سین و ئەوانە بەکاری دێنن خەڵکان، یا لێرە تازە مەسەڵەن بە هاوینان ئەوانەی کە دەستفرۆشنەوانە بەکاردێنن. ئەمن جار وا هەبووە چوومەتە شوێنێک بۆ ڕەسمگرتن باران هاتووە، کە باران هاتووە لەگەڵ ئەوەی کە کامیراکان کێشەیان بۆ دروست نابێت لە بن باران، بارانێکی ئاسایی، بەڵام بۆیە کە بە ئاسانی بتوانم ئیش بکەم و هیچ کێشەیەکم بۆ دروست نەبێ ئەمە ئەم چەترە لەسەر کامیراکەم دادەنێم و یعنی ئەمە بەم نیەتە هاتووتە ناو کەرەستەکانم کە لە سوتفە گەر شوێنێک لە شوێنێک بووم کە باران هات ئەم چەترە بتوانم بەکاری بێنم لە کاتی وێنەگرتن بۆیە کە خۆم و کامیراکەم سەرقاڵی باران و شتیوان نەبین و تەرکزمان لەسەر ئیشەکەمان بێ. بەڕاستی ئەمەیان نازانم چەند نەجاحەت دێنێ ئەمە وەکو بیرۆکەیە وەکو وتم مەسەن هێشتا ئەم زستانە بارانی کەوتۆ نەباریوە کەم پێویستم پێ بێت بەڵام هەر بە لەسەر ئەم ئەساسە بڵێم ئەوەم زیاد کردووە کە سوتفە گەر شوێنێک باران هەبێت بەکاریان بێنم ئیتر پێم وایە شتە سەرەکیەکانم هەر ئەمانەن کە لەگەڵ خۆمن ئەمانەش پێم وایە ئەو باسی strip ەکانمان کرد ئەگەر هاتوو مەسەن کێشەیان هەبووانە دەتوانین بیگۆڕین یا وەکو دەبینی ئەوەی هەیە دەتوانین لەسەر tripod دایبنێ کامیراکات ئەو شتی تاوان کاک گێلان ئەمانە ئەو کەرەستانەن کە بە شێوەیەکی گشتیە من ئەو کە دەرەچم ئەوانەم پێ بەڵام چەند لێرە شت دەبن ئەوەندەش هەیە مەسەڵەن کە بمەوێت tripod ببەم tripod لەگەڵ خۆم دەبم کە پێویستم بە reflector بێ reflector لەگەڵ خۆم دەبم جار وایە پێویستم بە white balance کردن دەبێت مەسەن کارتی white balance لەگەڵ خۆم دەبم ئیتر جار وایە ئێستا مەسەن باتریەکانم چەندە لەوانەیە دووقات ببێ یان memory ەکان چەندە لەوانەیە دووقات بێ واتە لەو کەرەستە ئیحتیاتانەی کە هەیە سوود وەردەگرم یەکێک شتێک کە زۆر بەلام گرنگە تاوان ئەمن هەموو کاتێ light ێکیشم پێیە کە ئێستا لە ناو ئەوانە نییە مەسەن ئەم باتریانە ئەمن هەموو کاتێ یەک دوو دەستە باتریشم لەگەڵ خۆم هەیە ئێستا لەم شتانەی کە لێرە هەیە بەس ئەمەیان باتریە خوا بەڵام جار وایە مەسەڵەن recorder ێک لەگەڵ خۆت دەبەیت جگە لە مۆبایل و ئەوانە کە باتری پێویستە واتە من هەموو کاتێ واتە وەکو احتیاط ستێکی باتریش لەگەڵ خۆم دەبەم و هەر ئەمانەن ئەو شتانەی کە بەلام گرنگن یعنی بە شێوەیەکی گشتی هەر ئەمانەن کە بەکاریان دێنم مەگەر ئەوەی کە وەکو بڵێن شتێکی تایبەت هەبێت مەسەن بۆ نمونە من جار وایە دەڕۆم پرۆژەیەکی پۆرترێ دەکەم دەبینی مەسەڵەن جگە لە tripod هەندێ کەرەستەی تایبەت بە lighting لەگەڵ خۆت دەبەی واتە بە شێوەیەکی گشتی تۆ ئەم کەرەستانەت پێویست دەبێت بەڵام بە شێوەیەکی تایبەت بۆ پرۆژە تایبەتەکان کەرەستەی تایبەتت پێویست دەبێت جگە لەمانە جاران ئەمن کە دەچووم بۆ شوێنێک و دەمزانی یەک دوو شەو دەمێنمەوانە هەموو کاتێک کتێبێک یەک یا دوو کتێبم لەگەڵ خۆم دەبرد کە لەو کاتانەی کە بڵێن دوو کتێب نا بەس بەڵانی کەم یەک کتێبم لەگەڵ خۆم دەبرد ئێستا کتێب نابەم ئێستا لەناو مۆبایلەکەم هەموو کاتێ وەکو PDF مەجموعەیەک بابەت هەن کە بە ناویان لە بنێن کتێب مەسەلەن download کراون یا فایلی سەوتی هەیە ئەو کاتانە ئەو کاتانەی کە زیاد ینی وەکو بڵێن دەرفەتێکی زیاترم هەیە کتێب دەخوێنم یا گوێ لە کتێبە سەوتیەکان دەگرم نازانم ئەمانە گەر کون و قوژبنەکانیان بکەم لەوانەیە شتی تر زیاد زۆر پەیا ببێ مەسەن ئێستا ئەمە ئەمانەش هەر پەیوەستن بەو بابەتە strip ەکان ئەمە کلنکسانەی کە هەموو کاتێ پێویستمە ئەمانە بۆ خاوێن کردنەوە لەگەڵ خۆم دەبەم ئەمەش هەم دیسان بۆ خاوێن کردنەوەیە واتە ئەو مەجموعەیەک شتم هەموو کاتێ پێ بۆ خاوێن کردن ئیتر فیلتەرم پێیە. پێم وایە هەر ئەوەندە کاک گەلان، شتێکی تۆ شتێکی تریەوە لەگەڵ خۆم نابەم. ئەمانە بە شێوەیەکی گشتی ئەو کەرەستانەن کە من لەگەڵ خۆم دەسوڕێنم کاتێ دەڕۆم بۆ وێنەگرتن. نازانم جا گەر پرسیارێک شتێکتان هەبێ چی نوقسانە چی نوقسان نییە. کاک یونس ئەوەی تێبینیم کرد لەگەڵ ئەوەی کەوا شێوازی ئیشەکەی تو جیاوازە هەر وەکو جەنابت ئیشارەت پێ کرد تەنها لە کاتی assignment دا ڕەنگبێ هەندێک جۆری پێویستت بە هەندێک فۆتۆ هەبێتن ئەو پارچەیە بەکار بێنی ئەویش بوونی speed light ە لە ناو kit ەکەتدا یان لە ناو با بڵێین جانتاکەتدا ناو مەبەستم speed light ە یانی speed light ی سەر کامێرا تەنها تێبینیم کرد ئەو بەکار نایەنی وابزانم ئەویش لەبەر ئەوەیە زیاتر حەز لە ڕووناکی سروشتی دەکەی و یاخود حەز لەو ڕووناکیانە دەکەی کە لە شوێنەکە هەیە. ئەگەر تێبینیت کردە من هەر لە speed light تێنەگەیشتم بۆ لەبەر کە زابسەن ئیشێک پێ ناکەم یا بەکاری نایەنم ئەمن سەرەتا کە بڵێن دەستم پێکرد بە فۆتۆگرافی تەنانەت فلاشیشم کرد ئێستا فلاشیشم هەیە بەڵام هیچ کاتێ بەکارم نەیەنا هەستم هەستم کرد پێویستم پێ نابێت و یەک زۆر زۆر مەجبور نەبم light ی بڵێن دەرەکی یا ڕووناکی دەرەکی بەکار نایەنم ئەگەر بمەوێ بەکار بهێنم سوتفە ئەگەر بمەوێ بەکار بێنم لەوانە یارمەتی وەردەگرم یانی با ئەوەندە ڕووناکی لەمانە وەردەگرم بەڵام ئەو فلاش یا speed light انەی کە باست کرد ئەمان تۆ دەزانی مەسەڵەن بەشێکی وێنەکەت بۆ ڕووناک دەکا بەڵام کۆمەڵێک زانیاری تری ناو وێنەکەت لێ یانی لێ تێک دەدا. ئەگەر بمەوێت پێ ئەگەر بمەوێت بۆ نمونە پۆرترێ بگرم کە پێویستم بە ڕووناکی بێت دەڕۆم بڵێن ئەم light box انە چی پێ دەڵێن soft box انە بەکاردێنم کە بەڕاستی زۆر کەمیش هە مەسەن بۆ یەک یا دوو پرۆژە ئەمەم کردووە ئەگەر نە زیاتر پێم خۆش بۆ تەعامل یان لەگەڵ ئەو ڕووناکیە کە لە ناو ژینگەکە هەیە تەعامل بکەم و محاولە بکەم لە ڕێگەی کامیراوە کۆنترۆڵی ئەو ڕووناکیە بکەم و هەر ئەوەندەش ینی بەس بووە تەنانەت ئەگەر assignment یشم هەبووە دیسانەوە یارمەتیم لە فلاش نەگرتووە لە speed light محاولەم کردووە لەو لەناو ئەو ژینگەیە کە ئەو چالاکیەکەی تیا دەکرێت لەوێ ئەو ڕووناکیانەی کە هەیە یا ئەوەی کە دەستم دەکەوێت هەر سوود لەوان وەرگرم بۆیە کە ڕووماڵی ئیشەکەی خۆم بکەم بە شێوەیەکی گشتی ناوبێنم خۆش نییە لەگەڵ speed light هەست دەکەم وێنەکەم لێ تێک دەدا بۆیە بەکاری ناهێنم ئەمانەش بە حوکمێک کە لێم تێک نادەن یعنی بۆ نمونە مەسەلەن من بەشێکی شوێنەکە ڕووناک دەکەمەوانێ واتە کێشەیەک دروست ناکات تۆ بڵێی بەشێکی تر تێک بدە بەڵام speed light بە حوکمی ئەو سورعەتەی کە فلاش و speed light هەیەتی بەشێکت بۆ ڕووناک دەکات و بەشێکی ترت بۆ تاریک دەکات و ئەمە هەستم کردووە کە باش نییە. کاک گەلان باسی ئەو strip ەکەم یا belt ەکەم کرد مەسەن لێرە کە دەبینن نوعیەتی ئەبینی سێ ڕەنگە مەسەن ئەم ئەگەر تێک بچێتیش مەسەن ئێستا دی ڕەشە دوایە زەرد دەبێت دوایە سوور دەبێت یعنی جێی سیقەیە بەلایەنی کەم سێ لایەی هەیە و ئەمە دڵنیای دەدا بۆ ئەوە دەڵێم هەبووە لەگەڵ برادەر چوومەتە شوێن ڕەسم لە ناکاو کامیرای کەوتووە یعنی بینیومە ئێرە شل بووە کەوتووە یا پچڕاوە نە خۆی بڵتەکە نا بەڵام ئەم قایشانە ئێرەیە بۆیە بالضبط یعنی محاولەم کردو ئەو شتانەی کە ئارامیم پێ دەبەخشێت لە کاتی وێنەگرتن ئەوانم هەبێت یعنی ئەگەر نا دەبێت دڵێکم لە لای ئەم بێ دڵێکم لە لای ئەو بێ یعنی مەشغول دەبم بە هەندە شتی لاوەکی بۆیە نەمهێشتووە شتە لاوەکییەکان زاڵ بێ بەسەر ئیشکردنەکەم و ئەم کەرەستانە یارمەتیدەرم بووە لەم ماوەیە کە بە شێوەیەکی باشتر تەرکیزم بڕاتە سەر ئیشەکانم. کاک یونس زۆر زۆر سپاس لە بۆ ڕوونکردنەوەت و بەڕاستی ئەوانەی تۆ باست کرد هەر هەمووی هاوشێوەی وانەیەکی فۆتۆگرافی بوو بۆ ئەوانەی بۆ هەر یەک لەوانەی کەوا سەرەتانە لە فۆتۆگرافی یاخود تەنانەت ئەوەی پێشکەوتوش بیتن لە فۆتۆگرافی دەتوانیتن سوود لەو ئامۆژگاری و لەو وتە لەو قسانەی جەنابت کەوا لە ڤیدیۆکەدا کردت وەربگریت بۆیە زۆر زۆر سوپاست دەکەم و کاتم گرتی. سەر هەردوو چاوم کاک گێلان گەورەتان کردم ئەمن تەبعەن وەکو خۆشت دەزانی لە ڕووی وێنەگرتنەوە ئاکادمی نیم بڵێی بەڵام وەکو تەجروبی یانی بە ئازموونەوە گەیشتوومەتە ئەم ئاستەی کە ئێستا ئیشی تیا دەکەم ناڵێم ئاستێکی بەرزە یان نزمە بەڵام بەپێی تەجروبەوە مەسەن ئێستا ئەگەر ئەمن ئەوەندە مێمۆریەم لەبەر دەستە هەبووە چوومەتە شوێنان وێنەم گرتووە کێشەی مێمۆریم هەبووە مەسەلەن مێمۆریم لێ بڕاوە یا ئەگەر باتریم مەسەلەن ئەوەندە پێیە هەبووە کێشەم بۆ دروست بووە بۆیە یا مەسەلەن لەنزەکانم. یانی دوای ئەزموونێک گەیشتی بە ئەوڕۆکە. بە دڵنیایی مەسەلەن ئەمن لە سوریە بووم وێن لەگەڵ ئەوەی کە مەسەلەن ئەمن یەک holder ئێمە چووبووینە سووریا، چووبووینە ڕۆژاوا کە لەوێ بمێنینەوانێ و وێ ئەوە بکەین. ئەمن دامنابوو okay یەک هەفتە ئەوە بەشی یەک هەفتەم دەکا. holder ێکم memory بردبوو لەگەڵ خۆم. ئەم holder ە memory یە دوای دوو ڕۆژ یا سێ ڕۆژ تەواو بوو. ئیتر شوێنم نەمابوو کە وێنە بگرم. بۆیە هەر مەجبوور دەبووم تەمەشایان بکەم وانێ وێنە delete بکەم یانی مەجال ئەوە بکەم. بەڵام ئێستا کە دەڕۆمە ناو شار لێرە ناو هەرێم ئەوەندە لەگەڵ خۆم دەبم بەڵام ئەگەر دیسانەوە هەستم بڕۆمەوە ڕۆژاوا بە یەک holder ناڕۆم حەتمەن دوو holder دەبەم و جگە لەمەش ئەم hard ێکش لەگەڵ خۆم دەبەم کە ئەگەر ئەمانە پڕ بێ backup ی بکەی. بزەبت backup ی بکەم و دیسانەوە بتوانم سوودیان لێ وەرگرم. واتە ئەمەی کە باسم کرد بڕوات هەبێت تەنانەت ئەم کلینکسە سادەیە ئەمە جار وا بووە کە یانی ئەو لە گەرمای ئێرە ئەوەندە بێهێزی کردوومە کە هیچ نەمتوانیوە ئەوە بکەم بەڵام بەکارهێنانی ئەم کلینکسە با یەک دوو سەعات ئەنێرژی یعنی دەرفەتی بۆ ڕەخساندوومە کە بەردەوام بم مەسەن چەند ئەم کلینکسە فێنکم دەکا ئەمەیان ئەوەندە دەتوانێت ئارەقەی نە ناو دەموچاوم و سەر دەموچاوم ئەوانەم بۆ وشکات و زۆر سوودی هەبووە بۆ من. ئەمانە قەزدم ئەمن وەکو تەجروبە گەیشتومەتە ئەو حەدەی کە دەبێ ئەوانەم هەموو کاتێ پێ بێت بۆیە من یعنی وەکو کەسێکی ئاکادمی ناڵم لەوانەیە گەر نەفەرێکی تر بێ باس بکات بۆ ئیشی خۆی شتی ترتان پێ پێشنیار بکات یا باسی شتی تر بکات بەڵام ئەمە ئەم شتەیە کە من بەم شتانە من ئیشەکانی خۆم جێبەجێ دەکەم. ڕاستە. تۆ لە ئەزموونی با بڵێین لە ژیانی خۆت وەکو photographer ێکی storyteller باس لەو کەل و پەلانە دەکەی بێگومان ئەگەر کەسێکی تر ئیشی wedding بکاتن یاخود ئیشی news بکاتن ڕەنگ بێ هەندێک لە کەل و پەلەکان بگۆڕێت و هەندێک شتی تر زیاد بکات و هەندێک لەوانە کەم بکاتەوە. بە دڵنیایی وایە تەبعەن هەر کەسەو بەپێی ئەو شێوازەی کە ئیشی تیا دەکا کەرەستەی هەیە مەسەن بۆ نمونە ئێستا ئەگەر کەسێک بێوێ ئیشی سروشت بکا لەوانەیە هیچ کام لەو لێنزانەی من سوودی نەبێ بۆی یا گەر کەسێک بیەوێ ئیشی ماکرۆ بکا هیچ کام لەمانە سوودی نەبێ بۆی یا کەسێک کە ئیشی میعماری دەکا بەڵام ئەمن وەکو کەسێک کە ئیشی وێنەی بەڵگەیی دەکەم بە تایبەت یا لە بوالی photojournalist بە گشتی ئیش دەکەم ئەمانە ئەو کەرەستانەن کە من ڕۆژانە پێویستم پێ دەبێت. لەوانەیە هەندێکیان زیاتر بەکاربێنم هەندێک کەمتر، بەڵام بە گشتی بەم کەرەستەیە من دەتوانم بڵێن ڕووماڵی ئەو بابەتانە بکەم کە لە ئەستۆ من یا بە ئەرکی خۆمی دەزانم. ڕاستە. خۆشەویستان کۆتاییمان بە ڤیدیۆکەمان هینا، ئێوەش لەبیری مەکەن subscribe ی channel ەکە بکەن و هەر تێبینێکتان هەبوو لە comment بینوسن و ڤیدیۆکە لایک بکەن و بۆ زۆرترین خەڵک بینێرن بۆ ئەوەی زیاتر سود سودی لێ ببیندرێ ئەو ڤیدیۆیە زۆر زۆر سپاس. سپاس گەیلان گیان دەزانم channel ەکەت خزمەتێکی گەورەی بواری فۆتۆگرافی دەکات هیوادارم بینەرەکانت سوود لەم ڤیدۆ و ڤیدۆکانی ترت وەرگرن پاڵپشتیت لێ بکەن لە ڕێگەی لایک و subscribe کردنی ئیشەکانت هیوای سەرکەوتنت بۆ دەخوازم مەمنون کە منت بەسەر کردەوە. خۆشحاڵ بین کاک یونس سپاس بۆ ئەو دەرفەتە.